دەست پێکێ داخوازە سلامەتیە بۆ خەڵکی خۆی کەمپا شاریاتکەین و ئەفرودانە ئاگرێ ئیرۆ ڕوودایل کەمپا شاریات شتێکی پراسی شتێکی دلێ مرۆڤە تژینت سەرە ڕای وێ نەهامەتیە وێ دەردەسەریە وێ ژیانە کەمپێک و تێدا ژین دیسە ئەف کارەساتی تۆ ساڕ ڕوودەن و ئاگر بەر بووە خیڤە دەتوان بتری 350 هەتا 400 کەمپا خیڤەتە هاتیە سۆتن شالێکی بە داخوازە سلامەتیە بووی خەڵکی خۆتکەین و ماڵە خۆدا وەکو زیانن گیانی نەبووینە وەکو زیانن مادیژی و خیڤە دەتوان دلێمەل گەلوانە هەستێ مەژل گەلوانە تەڤایە کوردستانە تەڤایە ئیزدیال گەل وی خەڵکی خۆی هەژار و نشتە جێوان کەمپانە هەر بۆ وێ مەبەستێ وەکو خەڵکی بەعەدرێ کۆمەکە گەنجێن بەعەدرێ کەمپینەکە هاریکاریە ڕابووینە سەرێ سبێ ساعت 8 صبح ده دست بکات لناوند سنتر با عدره بو خرکرن و کم کرنه هاری کاریا چین مادیت نقدی بن چی مسلزمات یا پیدا وستین ناف ماله بن ایوی دارنش خلک خوی ناحیه با عدره و هر وصا تفایه کردستانی وکو هم بینین هرش حوله ره بگره حطا دهو که و خلک ما کردستانی بتفایی و هر وصا ازدیجی التفایه گندو کمالگهن که ازدید تیدا نشتجینا داخوازا کمپینات کن و هاری کاریا کمت کن بو اف خلک لی قومه یا خلک اکو زررمند بوی جاگر وی آگری ایوی دارین خلک ما هم و بوی هستی خو چاو بوی دل شوات یا خو بوی دل سوز یا خو بجدار بند وی کمپینه دا